زۆرێک لە مسلمانان ئەو حاڵیەتی مۆبایلەکەی دەکاتەوە بۆ نمونە دەچێتە سەر فەیسبووک، دەچێتە سەر ئینستاگرام، دەچێتە سەر ئەو بەرنامانەی کە هەیە خەڵک پێوە مەشغوڵە. ئاهەتێک دێتە بەرچاوی بەپەلە بەڕێی دەکاتە سەرەوە، مەوعیدەیەک، ئامۆژگارییەک، ئەمەش ڕووناچیەکە تااقەتی ئەوم نییە. ئەوەیان باش گۆرانیەکە سەیری، مسلسلەکە سەیری دەکە، نازانم ڕووتێکە سەیری دەکە. دوای ئەوە تەماشا دەکە، ئەها نەسیحەتێکی خێرە بەپەلە بەڕێی دەکاتە سەرەوە، دەی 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 بڕۆ بڕۆ. ئەمە چیە برام؟ ئەمە ئەوەیە کە تۆ بە دەستی خۆت ڕووناچیەکە لا دەدەیت، یعنی نامەوێت ئەوەیانم ناوێت، ئەوەیانم ناوێت. لە ماڵەوە سێتەلایتەکە لەبەردەستە کۆنتۆڵەکەی کەنە ئا چۆسەر کەناڵی ئامۆژگاری پڕە لای دەکا کە تااقەتی ئەومان نییە گوێ بگرین لەوە وتار و مەوعیزە و قورئان تااقەتی ئەومان لای دە لای دەدەی بیکەشتێکی تر. ڕووناچیەکە هاتە ماڵتەوە، هاتە ناو مۆبایلەکەتەوە، هاتە ناو شاشەی کەناڵەکەتەوە، تۆ لای دەدەیت. کەناڵێکی قورئانە لای دەدەیت. ذهب الله بنورهم، خوای گەورە ڕووناچیەکەت لێ دەستێنێت، اینجا کوێر و کەڕ و لاڵ دەبیت. وەرە ئایا کەسێک کە کەڕ بێت هیچ نەبیستێت؟ کەواتە نابیستێ کەسێک لە دەوری هەیە، بانگی کەس ناکە بڵێ وەرە دەستم بگرە، چکۆ نابیستێ کەس لە دەوری هەبێت. کوێریش بێت، ئایا نیشانەکانی سەر ڕێگا دەبینێ؟ ئا لێرە وریابە خەتەرە، ئاوا نەڕۆیت، ئا بەم شێوازە بڕۆ، لێرە هێواشی کەرەوە، لێرە پێچکردنەوەیەکەیە کە کوێربی ئەم نیشانانە نابینێ، کەواتە هەر دەڕوات تاوەکو هەڵدەدێرێت و کۆتایی پێدێت. ئەمە نیشانەی چێ براکەم؟ ئەمە ئینسانی منافقە.